اگرچی دەستەبەرکردنی مافەکانی هاوڵاتیان ئەرکی سەرشانی لایەنە پەیوەندیدارەکانە لە هەرێمی کوردستان، بەڵام کاتێک ناوی ماف دەبرێت، برینی کەسوکاری شەهیدان و بریندارەکانی هەفتەی شوباتی ساڵی 2011 دەکولێتەوە. کە کاتێک ئەوان ڕژانە سەرشەقامەکان و داوای مافەڕەواکانیان کرد، بەڵام گولەیان ڕووبەڕوو کرایەوە. دیاردە نەشیاوەکانی کە لە کوردستاندا هەیە ئەوەیە کە بە دار، بە ئاسن، بە چەک، بە فیشەک وەڵامی خۆپیشاندەران دەدرێتەوە. هیوادارم ئەو دیاردێ نەمێنێ. زمناکۆ کە یەکێکە لە قوربانیەکانی داواکردنی مافەکانی لە ڕۆژی جیهانی ڕاگەیاندنی مافەکانی مرۆڤدا بە چاوی ناومێدیەوە دەڵێت بە ئەو کارەساتەی ڕووبەڕووی ئەوان کرایەوە لە هەرێم دووبارە نەبێتەوە. حەقی بێتاوان لە تاوانبار وەرگیرێتەوە. لە وڵاتی وەکو کوردستانی خۆمان ئەم دەسەڵاتە دایمە دەستی لە سەلولەی تفەنگەکانیەتی بۆ شکاندنی قەڵەمە ئازادیەکان، بۆ کپکردنی دەنگی ناڕەزایی. لە ڕۆژی حەفتەی شوباتی ساڵی 2011 لە شاری سلێمانی خۆپیشاندانێک ڕوویدا کە ئەم خەڵکە حەق و مافی خۆی بوو داوای مافە سەرەتایەکانی بکا. لە ماوەی یەک چارەکە سەعاتە 60 گەنجولاوی ئەم شاری قەتڵ و عام کرد بە ئەمری دەسەڵاتێک کە زاڵمان دەسەڵاتە. هەرێمی کوردستان بەدەر نیە لە چەندین ڕووداوی کوشتن و ڕفاندن و گرتن و لێدان و توندوتیژی بەرامبەر تاکەکانی کۆمەلگا. ئەوە جێگەی نیگەرانیە لە ڕۆژی جیهانی ڕاگەیاندنی مافەکانی مرۆڤ تەنها دەست دەخرێتە سەر برینەکان و هەوڵدان بۆ کەمکردنەوەی پێشێلکاریەکان و سزادانی پێشێلکارانی ڕابردوش بە کرداری نابینرێت. ئەندامێکی لیژنەی مافی مرۆڤی لە پەرلەمانی کوردستان دەڵێت هەوڵی تەواو دەدەن بۆ جێبەجێکردنی پرەنسیپەکانی مافی مرۆڤ. وەکو لیژنەی مافەکانی مرۆڤ ئێمە هەوڵی خۆمان دەخەین ئەگەر بۆ ئەوەی هەوڵ بدەین لە ڕووی پارێزگاریکردن و حمایەکردنی مافەکانی مرۆڤ هەنگاوی گەورە بنێن و ئەم دیاردانەی کە پێچوانن لەگەڵ پرەنسیپەکانی مافی مرۆڤ و جاری گردوونی مافی مرۆڤ کە ئەمڕۆ یادی ئیمزاکردن و دانانی جارنامەی گەردینی مافەکانی مرۆڤ لەلایەن کۆمەڵی گشتی نەتەوەگرتوەکان دەبێت هەوڵ بدەین پێداچوونەوەی گشتی بە کۆمەڵێک لەن لەم وڵاتەدا بکەین کە پێچوانن لەگەڵ مافەکان. لە هەرێمی کوردستان هێشتا سیمادیارەکانی پێشێلکاریەکانی ساڵانی ڕابردوو بەرامبەر هاوڵاتیان بە تاک و کۆمەڵ کاڵ نەبوونەتەوە و لە ئێستاشدا بەپێی ئامارەکان پێشێلکاریەکان بەردەوامیان هەیە و لە هەندێ شوێنیش ڕوویان لە زیادبوون کردووە. لە ماوەی حکومڕانەتی دەسەڵاتی کوردی لە هەرێمی کوردستان لە بری دەستەبەرکردنی مافەکانی هاوڵاتیان گرتن و کوشتن و ئەشکەنجەدان پێشکەشی هاوڵاتیان کراوە. لە ڕۆژی جیهانی ڕاگەیاندنی مافەکانی مرۆڤیشدا وڵاتان بەڵێنی دەستەبەرکردنی مافی هاوڵاتیەکانیان دەدەن، هەرێمی کوردستانیش بە چەند چالاکیەک ئەو ڕۆژە بەڕێ دەکات. کارزان تارەخ کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.